ئێمە وەک وانەبێژان، من خۆم وا بۆ 5 ساڵە چێ وانەبێژم، 2 هەفتەشە بایکۆتمان کردووە، بەڵام حکومەت و بەرپرسان هیچ جوابێکمان لێ ناگێڕنەوە. یعنی نایەن بڵێن ئەمانە بزانین چۆن ئەژین چۆن ناژین، چەند ساڵ خوێندنیان تەواو کردووە. من هەموو ڕۆژێ مناڵە لەگەڵ خۆمەهێنم، ئەڵێم بەشکم بەزەیەکیان پیامان بێتەوە، بەڵام بەداخەوە تا ئێستا هیچ هەڵوێستێکیان بەرامبەرمان نەبووە. 28 حسەی لێیە، ئەجا بایکۆت بۆ توانیمانە مناڵ بەخێوکەین، بەڵام کە کۆرۆنا بۆ نەخۆشی کۆرۆنا عفو، لەبەر ئەوە ئێستا ئەبێ مناڵەکە هەر ڕۆژی بەری بۆ شوێنێ. نەداهاتەکەمان ئەوەیە بتوانین لە حەزانەیەکە جێگیریکەین، بتوانین بیبین بۆ حەزانەیەک داینێن. ئێمە بۆ ماوەی 15 ڕۆژ زیاترە بایکۆتی قوتابخانەکانمان کردووە و لەسەر جادە خۆپیشاندانەکەین. وەکو دیارە لە هەموو کەناڵەکان و سۆشیال میدیا هەمووان ئەیبینین کە لە هەموو شارەکان خۆپیشاندان و بەردەوام وانەبێژان لەسەر جادە دانیشتون و نان و ئاویان لەسەر جادە ئەخۆن، بەڵام ئەو 15 ڕۆژە 21 هەزار وانەبێژ بایکۆتی کردووە و نان و ئاوی لەسەر جادەیە. هیچ بەرپرسە، هیچ حکومەتە تا ئێستا جوابی نەیاوەتەوە ئایا ئەم 21 هەزارە ئەمە باسی چیەکەن، چی ناڵێن، بگەین بە چی؟ ئیتر جارێ هەر بەردەوامی تا جوابێکمان لێگەڕێنەوە. ئەمڕۆ هەر ڕۆژی و بۆ شوێنێ ڕۆشتوین، ئەمڕۆ لە بەردەم باخی گشتی بەرەو پەروەردەی هەڵەبجە بەڕێ ئەکەوین، بەردەوام بین تا جوابێکە گەڕێتر. جوابەکە ئایا مانگێکی ترە، ساڵێکی ترە، بزانین تاکێ ئەڕوان. باش بوو، وەزعی دارایی باش بوو، دامەزراندن هەر نەبوو، دامەزراندن هەر نەبوو، وەزعی دارایی باش بوو، وەزعی دارایی باش بوو، دامەزراندن هەر نەبوو، دامەزراندن هەر نەبوو. وانەبێژم لە گوندی شیرەمەڕ، مامۆستای کوردیم. هاتنمان بۆم خۆپیشاندانە هەدەفێکمانەیە بۆ ئەوەی بکرێن بە ڕەسمی، بەڵام ئەمە چەند ڕۆژ، تقریبا 15 ڕۆژە ئێمە لێرە خۆپیشاندانەکەین، ڕۆژێ لە بەردەم پەرلەمان پارێزگا، ڕۆژێ بۆ بەردەم ئیشراف، ڕۆژێ لە بەردەم پەروەین تەربیە. یعنی ئامانجمانەوەی بکرێن بە ڕەسمی، بەڵام ئیتر داواکارین لە بەرپرسان یان هینەکان، وەزیرەکان جوابمان بەنەوە جوابێکی ئەرێنی. باش بوو، وەزعی دارایی.